طاب خیراتن تانکین بو ام بسر کردنوا و بو زندو کردنوی تاریخ و میجوی ام شوین پیروزا که معروف و ناسراو بمزگوتی گل عمر و اتم مزگوتی عبدالله کری حضرت عمر رضا و رحمتی خوای پروردگاری لسر بید سرطای میجوی ام مزگوتا بپی او تواتری او دنگویی کوا وکو میجو بو ایم گراواتا و اگرێتەوە بۆ ساڵەکانی هەژدەهەمی هیجری واتە لە سەردەمی خەلیفەی دووهەمدا عومەری کوڕی خەتاب ڕەزا و ڕەحمەتی خوای پەروەردگاری لەسەر بێ کە فتوحاتی ئیسلامی ئەم ناوچانەی ئێمەیشی گرتووەتەوە یەکەم مزگەوتێکە لە ناوچە کوردستان هەر چوار پارچەی کوردستاندا بنیات نراوە لەژێر ئیشرافی عەبدوڵڵای کوڕیدا واتە عەبدوڵڵای کوڕی سەرپەرستی فتوحاتی ئەم ناوچانەی کردووە خوی خلیفه بو ولا شاری مدینه منوره ام بناغی ام مزگوتی داناوه والعصر ان الانسان لفی خسر ان الانسان لفی خسر مزگەوتی گەورەی خۆرماڵ دەکەوێتە سەرەتام خۆرماڵ بۆ خۆی لە قەڵای گەڕاو و قەڵای خۆرماڵ و بەشێکیش لە قاپی واتە لە سێ شوێنی ئەساسی استراتیژی پێکهاتووە مزگەوتی گەورەی خۆرماڵ دەکەوێتە ناوچەقی خۆرماڵەوە خۆرماڵی کۆن واتە دێی خۆرماڵی کۆن یا ناحیەی خۆرماڵی کۆن یا ئەساسی خۆرماڵی کۆن ئەوەی کە ئێستا لەو بەرەو دروستکراوە پێوترێ ئوردوگا زۆرنشینەکان زۆرە ملیەکان یا مجەمەعەکان ئەوە لە دوای ساڵەکانی هەشتاکانەوە دروستکرا ئەگینا مزگەوتی گەورەی خۆرماڵ ئەتوانین بڵێن وەکو چەقی هەمووی شارە زوور و هەورامانات حیسابی لەسەر ئەکرا لەبەرەوەی لە هەموو شوێنەکانەوە ئەهاتن بۆ مزگەوتی گەورەی خۆرماڵ بۆ سێ مەسەلەی گرنگ یەکەمیان مەسائلە شەرعیەکانیان وەکو مەدرەسەیەک یاخۆ دادگایەک بۆ چارەسەرکردنی کێشە کۆمەڵایەتیەکانیان دووهەمیان بۆ پڕکردنەوەی ئەو بۆشایی و فەراغی کەوا لە شوێنەکانە وەکو نەخوێندەوار و ئەو جۆرەشتانە هەبوون یاخۆ دێهاتەکان مەلا و مامۆستایان نەبوو لە مزگەوتی گەورەی خۆرماڵە وەکو مەرکەزێکی قەرار وەکو بەڕێوەبەرایەتیەک ئەیتوانی مەلا بۆ هەموو دێهاتەکان بنێرێت و بەتایبەتیش لە ڕەمەزاناندا کە پێیان ئەوترا مەلا جەژنی یا مەلا ڕەمەزانی سێهەمینیشیان ئەو شوێنە وەسەتی هەورامانات و شارە زۆر بوو لە هەموو شوێنەکانەوە بە یەکسانی بە ئاسانی ئەتوانرا دەستی پێ بگات بەبێ ئەوەی ئینسان ماندوو بێت هەر وەکو لە سەرەتاوە باس لە مێژووی مزگەوتی گەورەی خۆرماڵمان کرد کە مێژوویەکی زێڕینی هەیە و هەڵکەوتە و شوێنەکەیشی وا بووە کە ئەبێ وەکو ئیستراتیژیەک بۆ ناوچە و منتیقەکە حیسابی بۆ کراوە و ئیشیشی لەسەر کراوە ئەو مزگەوت هەر لە سەرەتاوەکو زانکۆ بۆ لە سەردەمی پێغەمبەری خوا عەلەیهی سەلاتو و سەلام کە لە مزگەوتی قوبائی دروست کرد لە مەدینە یا مزگەوتی پێغەمبەدینەی منەوەرەی دروست کرد کردی بە مەدرەسەیەک بۆ پێگەیاندنی خەڵک لەو ساتانەوە کە مزگەوت دروست کراوە بەنیەتی ئەوە دروست دەکرێت هەم بۆ عیبادەت کردن و هەم بۆ پەروەردەکردنی خەڵکی و منداڵ و جگەرگۆشەکانش ئەم مزگەوتی گەورەی خۆرماڵەش من وەکو عەرزم کردی تاریخەکەی لە هەژدەی هیجریەوە هەتا 640 میلادی ئەو بەینە ونە تا ئێستا شتێکی وامان بۆ ڕوون نەبووەتەوە بەڵام بێگومانین لەوەی کە بێ مەدرەسە نەبووە بێ حجرە نەبووە
بێفەقێ نەبووە، بێ مامۆستای گەورە و ئەوانەش نەبووە. چونکە لە 1640 میلادیە موسا بەگی بابان بۆ خۆی ئیشارەیە کە ئەم شوێنە پێگەیەکی گەورەی هەم پەروەردەیی و هەم کۆمەڵایەتی و هەم شێوازی بابڵین زانکۆ و دانشگای ئەم سەردەمەی لە خۆ گرتووە و گەورەترین کەسایەتیەکانیش کە لەو سەردەمانەدا لێرەدا ئەوەندەی کە ئێمە ئاگادار بین فەقێ بوون، دەرسیان تیا خوێندووە، مامۆستای گەورەی تیا بووە. یەکێک لەوانە کە ئەم حوجرە ئێستا ئێمە لێی دانیشتوین، ئەم شوێنە ئەمە پێوترێ حوجرەی شێخ مەولانا خالیدی نەخشەبەندی شارە زووری، یا ئەتوانین بڵێین هەورامی، یا ئەتوانین بڵێین نەخشەبەندی، هەر ناوێک کە مەعروفە بۆ تایفەی نەخشەبەندیەکان. ئەم شوێنە حوجرەی مامۆسا شێخ خالیدی نەخشەبەندی بووە کە خ بۆ خۆی فەقێ بووە، لێرەدا پێگەیشتووە، لێرە دەرسی خوێندووە. و لەو سەردەمانەشدا کێ مامۆستای ئێرە بووە من ئەوەیان نازانم. کێ مامۆستای شێخ مەولانا خالیدی نەخشەبەندی بووە دیارە مامۆسا گەورەکانە. مزگەوتی گەورەی خورماڵ پێش خەرپانی و پێش بیارە و پێش تەوێڵە، پێش خانەقاکان، ئەم شوێنە حوجرەیەکی گەورەی پێگەیاندنی فەقێ و مامۆستا بووە. من ئەوەندەی بزانم لە ساڵەکانی 1935 لە دوای ڕوخاندنی خەلافەی ئیسلامی عوسمانیەکان جارێکی تر لەم شوێنەدا دەست ئەکرێتەوە بە پەروەردەکردن بە لەسەر هێز و قوەتی کۆمەڵێک مامۆستا کە یەکێک لەوانە کە باس ئەگەنۆ لە 1800ەکانە پێش ڕوخاندنی خەلافەی ئیسلامیش بابا ناوسی سەرگەتی کە کۆمەڵێک مامۆستای شێخ مستەفای سەرگەتی کۆمەڵێک مامۆستا بوون لە مزگەوتی گەورەی خۆرماڵە هەم مامۆستا بوون و هەم مدەڕس بوون، دەرسیان وتۆتۆ حوجرەیان بووە. و لە دوای ئەوانش لە ساڵی 1935دا مامۆستایەکی هەولێری کە بە ناوی مامۆستا مەلا عەبدوڵا یا مامۆستا مەلا جەلالی گەورەی خۆرماڵ و یا خۆت مامۆستا سێ عارفی هانە سوورەیی، ئەمانە سێ مامۆستای گەورەی بەرجەستەی ئەم ناوچانە بوون کە فەقێ و دەرس و دەوریان لەم شوێنەدا هەبووە و دەورێکی ئەساسیشیانە بۆ لە پێگەیاندنی مامۆستایانە. کۆمەڵێک لەو مامۆستا گەورانەی کەوا لێرەدا پێگەیشتوون کە ئێستا میلەتی کوردی شانازیان پێواکات، هەر لە شاعیرەکانەوە تەماشایان بکەین مامۆستای مەولەوی ڕەحمەتی خوای گەورەی لەسەر بێت فەقێ بووە لەم مزگەوتە، مامۆستای نالی شاعیر فەقێ بووە لەم مزگەوتە، مامۆستای قانیعی شاعیر فەقێ بووە لەم مزگەوتە. ئەمە لە شاعیرەکانە. لە کەسە ئەکادیمیەکانی ئەم سەردەمەش کە عالەمی ئیسلامی شانازیان پێواکات، یەکێک لەو مامۆستا گەورانە دکتۆر مستەفای زەڵمی بووە کە بۆ خۆی فەقێ بووە لەم مزگەوتەدا دەرسی خوێندەوە و پێگەیشتووە. و کۆمەڵێک مامۆستای موفەسیری تریش لەم مزگەوتەی گەورەی خۆرماڵە دەرسیان خوێندووە و پێگەیشتوون، یەکێک لەوانە مامۆستا ئەحمەدی کاکە مەحموود بووە، یەکێکی تر لەوانە مامۆستا ئەحمەدی شافیعی بووە کە ئێستا مفتی هەرێمی کوردستانە. واتە ئەو کۆمەڵە مامۆستایانە لەم شوێنەدا و لە هەمووی گرنگتر لە ڕوانگەی تەئلیفاتەوە عیلمیەکانەوە، مامۆستا مەلا ئەوبەکری مسەنیفی چۆڕی کە ئەوانەی ئەهلی عیلم بن ئەزانن تەسریفی زەنجانی کە یەکێکە لە عیلمە دوانزە عیلمەکان فەقیەکان ئەی خوێنن، کە ئەو مؤلفەکەیەتی و داینا و تەسریفی زەنجانی مامۆستا ئەوبەکری مسەنیفی چۆڕیە لەم مزگەوتە هەم دەرسی خوێندووە و هەم لێرەش ئیجازەی عیلمیەیشی وەرگرتووە. واتە ئەو کۆمەڵە مامۆستا بەڕێزانە لێرەدا ئیستیفادەی وەکو عیلمی حوجرەیی دەرسیان خوێندووە و پێش گەیشتوون. و کۆمەڵی مامۆستای تریش وەکو مامۆستا مەلا محەممەدی باوکی مامۆستا سەلاحەددین محەممەد بادین بکە پێوترێ مەلا محەممەدی گەورە لەم شوێنەدا وەکو بەڕاستی بەڕێوەبەری هەمووی ئەوقافی منتیقەی شارەزوور و هەورامانات و ئەم دی و ئەو دیویش دەسەڵاتی هەبووە هەم بەسەر ناوچەکاندا، بەسەر مزگەوتەکاندا و ئیشرافی هەموو مزگەوتەکانی کردووە و مامۆسایشی بۆ زۆرێک لە مزگەوتەکان دابین کردووە و بەردەوامیش بەبێ تەلەبە و بەبێ خوێندن و بەبێ مامۆستا ئەم مزگەوتە نەماوەتەوە. بەردەوام مامۆستای باش و چاکی لێ بووە هەتا ساڵی 1983 مامۆستا مەلا محەممەد لە 57ەوە تا 83 ئیمام و خەتیب بووە لەم شارەدا. و یەکێکی تر لەو مامۆستا بەڕێزانە کە بالەبیرم نەچێت کە مەعروفە بە هەڵۆی هەورامان، هەڵۆی کوردستان، کە مامۆستا مەلا حەسەنی دزڵی بووە کە یەکێک بووە لەو مامۆستا بەڕێزانە لەم مزگەوتە هەم دەرسی خوێندووە و هەم ئیمامەت و خەتابەتیشی کردووە و دواتریش شووە بۆ
ئەزهەری شەریف لەوێ پلەی ماستەر و دکتۆرای خوێندووە. پاشان گەڕاوەتەوە بۆ دێکەی خۆی کە دزڵیە لەوێ کۆچی دواییشی کردو لەوێش ئیمامەت و خەتابەتی بۆ ئەو شوێنەش کردو. لە هەمووی گرنگتر لە ساڵی 1983ەوە کە ئەم منتیقانە دووچاری جەنگی عێراق و ئێران ئەبێتەوە بەرە وێرانە دەچێت، کەمتر مامۆستا بووە تا ساڵی 1992 تا ئینتیفازە. لە دوای ئینتیفازەوە ئەتوانین بڵێن یەکەمین وتارێک، یەکەمین مامۆستایەک کە ئەم مزگەوتەی جارێکی تر ئاوادان کردەوە مامۆستا مەلا محەممەدی نالی بوو کە ئێستا لە مزگەوتی نالیە لە سلێمانی یەکەم وتاری جومعەی لەم شوێنەدا لە ئینتیفازەدا خوێندەوە لەسەر ئەم حەوزە. مزگەوتەکە ڕووخا بوو بەستەنها لەسەر حەوزەکە. پاشان کۆمەڵێک مامۆستای تر هەر یەکەو بە ئەندازەی ساڵێک یان دوو ساڵێک لەم شوێنەدا ئیمامەت و خەتابەتیان بووە، فەقێ و دەرس و دروستیان بووە. یەکێک لەوانە مامۆستا محەممەدی ڕازیە، خوالەی خۆش بێت، کە ئەمری خوای کردووە. ئەویش یەکێک بوو ماوەی ساڵێک یان دوو ساڵێک ئیمام و خەتیب بووە. پێش ئەویش مامۆستا عەبدوڕەحمانی حەیدەری بووە، مامۆستا مەلا عەبدولوەهاب بووە و مامۆستا مەلا جیهاد بووە، و لە دوای ئەوانیش مامۆستا مەلا عومەری نیزامی ماوەی چەند ساڵێک هاتە ئێرە. لێرە هەم نوێژیان خوێند و هەم ئیمام و خەتیب بوو، و لەسەر دەستی ئەویش پێم وابێت ئەم هۆڵە کە ئێستا مزگەوتە، پێشتر بە ناوی مزگەوتە دروست کە ئێستا کردوومانە بە هۆڵ، لەو شوێنەدا ئیمامەت و خەتابەتی دەکرد تا ساڵی 94ەکان. لە دوای 94ەکان مامۆستای ڕازی تا 97 مەلا بووە. لە 97یشە مامۆستا ئەرسەلان کە خەڵکی گەرمیانە ئەویش لێرە ئیمامەت و خەتابەتی کردووە. لە دوای 97ەوە مامۆستا عەفانی کوڕی مامۆستا شێخ سدیقی سەرگەتی کە ئێستا لە حاڵی حەیاتە و مامۆستا شێخ سدیق بە ڕەحمەتی خوا چووە، خوای گەورە ئینشاڵا دەرەجاتیان عالی بکات. پێم وابێت مامۆستا شێخ سدیقیش بۆ خۆی یەکێک بووە لەو مامۆستایانەی کە لەم مزگەوتە خزمەتێکی گەورەی کردبێت لەو سەردەمانەدا. بەڵام بە هاوکاری مامۆستا محەممەد ئەو لە سەرگەت بووە، ئەویش لە خورماڵ، بەڵام بە هاوکاری یەکتر ئیشرافی ناوچەی منتیقەی هەورامانەتیان کردووە. و لە دوای مامۆستا عەفانی کوڕی مامۆستا شێخ سدیق، مامۆستا سەرهەنگ کە کوڕی سەید شەهاب، ئەویش هەم سەرگەتیە هەم یاڵانپێیە، ئەویش لێرە ئیمامەت و خەتابەتی کردووە. و تا 2006، لە 2006یشەوە بەندە وەکو ئیمام و خەتیب لەم مزگەوتەم هەتا وەکو ئەم ساتەی کە وا قسە بووە جەنابتانەکەم. بەڵام لە هەمووی گرنگتر ئەوە بووە کە لەم مزگەوتەم مەدرەسە دانەبڕاوە، واتە بەردەوام حوجرەی تیا بووە. بە تایبەتیش لە ساڵی 1997ەوە هەتا وەکو 2003 مەدرەسەیەکی جوانی گەورە دانرا لەژێر ئیشرافی بابلین کۆمەڵێک مامەسەن بە ناوی مەدرەسەی عەبدوڵڵای کوڕی حەزرەتی عومەرەوە کە ئێستاش پێم وابێ بەردەوام بێت. مامەسا ئەوبەکری سدیقی و جەنابی مامەسا عەلی باپیر کە ئەمیری کۆمەڵی ئیسلامی ئەو سەردەمانە، ئیشرافی ئەو مەدرەسەیانە کرد. چەند حوجرەیەکمان هەبوون لە کاتی دروستکردنی مزگەوتەکە کە ئیغاسە دروستی کرد بۆیان، لەو حوجرانە دەرسیان ئەوتەوە. و لە دوای ئەوەش هەر بەردەوام مامۆستا و فەقێ لەم شوێنەدا دانەبڕاوە. بەڵام وەکو بەردەوام با بڵێن هەمی فەقێتیایە بمێنێتەوە، وجودی بەو مەعنایەدا نەبووە لە دوای 2003ەکانەوە، لەبەر حاڵەتی هەندێک مەسائلی سیاسی و هەم ئەو حادیسانەی کەوا عارزانەی کەوا پەیدا بوون. ئەمما لە 2007ەوە ئەتوانین بڵێن، لە 2007ەوە بەندە بە هاوکاری مامۆستایانی ناوچەی زانایانی هەڵەبجە و مامۆستایانی هەورامانات و خانەخای بیارە و مامۆستا بەڕێزەکانی خورماڵ، بەتایبەتیش مامۆستا عەبدولمەلیک و مامۆستا لوقمان و مامۆستا مەلا عەلی و کۆمەڵێک لەو مامۆستا بەڕێزانی کە لەم شوێنەدا ئێستاش لە حاڵی حەیاتان و خەریکی خزمەتن، توانیمان پرۆژەی لیژنەی فەتوا، هەیئەی فەتوا لەم شوێنە دروست کەین کە لە 15/7/2007ەوە هەتا وەکو ئەم ساتەش هەموو دووشەمە و پێنجشەمەیەک بەردەوام بووین، بە یەکەوە دانیشتوین بۆ چارەسەرکردنی کێشە کۆمەڵایەتیەکانی منتیقەی حەتا شارەزوور و هەورامانات و هەڵەبجەش. و بێجگەلەوەش ساڵانە دەورەی سەیفیمان بووە بۆ هەموو قۆناغەکانی خوێندنی قوتابیان لە پۆلی یەکەوە هەتا وەکو 12. و ئەلحەمدوللا ئەمڕۆش جەنابتان خۆتان بینیتان کە بەشێک لە ئیدامە و لە بەردەوامی ئەو حوجرانە فەقێمان هەیە کە ئەلحەمدوللا ئێستا خەریکی خوێندنن لە مستەوایەکی وەسەددان، واتە دەرسە سەرەتایەکانیان وەکو عواملی جۆرجانی، عواملی بەرکەوی، ئونموذەجە و کافیەیە، ئەمانەیان خوێندووە. ئێستا خەریکی خوێندنی ئیبن عەقیلن، خەریکی خوێندنی تەفسیرن، خەریکی خوێندنی
مصطلح الحديث تيسير مصطلح الحديث لعلوم حديثة كان الحمد لله خريكا طلبة كانش من بيأغن